ئاگر واز لە گوندەکانی هەڵەبجە ناهێنێت و خاتوونێکیش ماڵەکەی بە گوڵ و سەوزایی ڕازاندۆتەوە. سڵاوتان لەبێت. مانگانە کاتێک موچە دێت موچەخۆرانی هەژماری من تووشی کێشە و گرفت دەبن و بەهۆی نەبوونی پارە و کارنەکردنی ئەی تی ئێمەکان لە چەند جێگە و ناوچەیەک جا سوودێکی ئەم ئەی تی ئێمانە ئەوەیە کە سەرە نەهێڵێت کەچی خانەنشینان ناوی خۆیان دەنووسن و سەرە دەگرن و چەند کاتژمێرێک بە دیاریەوە دائەنیشن. بەشێک لە مووچەخۆران بۆ 964 قسەیان کردووە و باس لەوەئەکەن کە هەموو مانگێک تووشی گرفت دەبن و ئەی تی ئێمەکان پارەی تێدا نییە یان کار ناکەن. ئەو مووچەخۆرانە وتیشیان، بانک هەیە پارەی تێنەکردووە و لە دوێنێ شەوەوە ئیش ناکات، بۆیە سەرەیان گرتووە و لە چاوەڕوانی وەرگرتنی مووچەکانیانن. یاخوا بەڵای ناگەهان ڕوو لە کەس نەکات، بەرەبەیانی ئەمڕۆ لە گەڕەکی کۆماری خورماتوو کاتێک هەڵکەوت تەها بۆ نوێژی بەیانی خەو لە چاوەکانی دەزڕێت دەبینێت دوو دز تاریکی شەویان کردووە بە فرسەت و دەرگای هەورەبانەکەیان شکاندووە و هاتوونەتە خوارەوە دزەکان دەچنە ژووری خەوتنی ئەو هاوڵاتیە و دەمانچەی لێ ڕادەکێشن و پێی دەڵێن چی زێڕ و پارەت هەیە بماندەرێ ئەویش دەیەوێت ڕووبەڕوویان بێتەوە بەڵام یەکێک لە دزەکان چەقۆیەک دەکات بە قاچیا و برینداری دەکات وەک ئەوەی هەڵکەوت تەها و چیرۆکەکەی بۆ 964 گێڕاوەتەوە چارەی نەماوە وتوێتی بڕۆن لە ئۆتۆمبێلەکەدا پارەی تێدایە و بیبەن ئەوانیش هەم پێنج ملیۆنی ناو ئۆتۆمبێلەکە و هەم لاندگرۆزەرەکەشیان دەبەن و وەک بەرزەکی بانان بۆی دەردەچن. ماوەی سێ ڕۆژە ئاگر بەرۆکی گوندەکانی گریانە، دەرەتفێ و هەوارەکۆنی لە سنووری هەڵەبجە گرتووە و سەختی ناوچەکە و هەبوونی درەخت و پوش و پاوەنی زۆر کۆنترۆڵکردنی ئاگرەکەی زەحمەت کردووە. زانیار عومەر وتەبێژی بەرگری شارستانی هەڵەبجە بە 964 وت، تا ئێستا سێ جار ئاگرەکەمان کۆنترۆڵ کردووە، بەڵام بەهۆی ئەوەی هەڵکەوتەی جوگرافیای ناوچەکە زۆر سەختە و دوای سووتانی درەختەکان پشکۆکانی دەکەوێتە خوارەوە و دووبارە ئاگرەکە سەرهەڵدەداتەوە. دەربارەی هۆکار و زیانەکانی ئاگرەکە زانیار عومەر وتی، هۆکارەکەی نازانین تەنیا ئەوەندە دەزانین کە لە سنووری ڕۆژهەڵاتی کوردستانەوە ئاگرەکە سنووری هەرێمی کوردستانی بڕیوە و هەتاکوو ئەم دیو هاتووە، بەپێی خەمڵاندنی سەرەتاییش نزیکەی هەزار دۆنم دارستان و پاوانی سروشتی سووتاوە و سێ کارمەندیش بە سووکی بریندار بوون. ژنێک لە گەڕەکی بەکرەجۆی سلێمانی ماڵەکەی خۆی بە سەوزایی و گوڵ ڕازاندۆتەوە و هەر کەرەستەیەکی سادەی دەست بکەوێت گوڵی تێدا دەچێنێت. جا ئەو مەنزەرە جگە لەوەی خانووەکە و کۆڵانەکەشی جوان کردووە کەش و هەوای ماڵەکەشی بە تەواوەتی گۆڕیوە. جا ئەم ژنە بە سەلیقەیە هەر شتێکی دەست کەوێ لە دەبە و سەتڵ پڕی دەکات لە گڵ و پەین و نەمام و گوڵی تێدا دەچێنێت. بەرماڵەکەشی ڕێک لە مەشتەلێکی گەورەی گوڵ و گوڵزار دەچێت. جگە لە جوانی دیمەنە ناوازەکەی بۆن و بەرامێکی ڕۆژەڕێک دەڕوات. هەواڵەکانم پێشکەشکردن هەر شاد بن.